هەلۆ. کاک فاروق چۆنی؟ چۆنی گیانەکەم؟ باشی؟ بژی گیان سپاست دەکەم. کاک فاروق هیوادارم قەپات نەکەی من قادر نادرم. ئا کاک قادر بەڵێ. با گفتوگۆیەک بکەین ئەتوو هەر ڕەئیەکت ئەگەر هەیە. من گفتوگۆم لەگەڵ تۆ نییە کاک حەمەد واز بێنە بەچۆم ئەوە ئەمە ئەمە سایڵەتێکی قوتابخانەی تۆ شەرم ناکەی لە کوڕەکەی بۆ خەڵک و ئەمە چ چ زانکۆی خوێنی تر قسمی سەحافەیە خوێنی تۆ شەرم لە خۆ کورە برا ئەتوو دەرێ ئاگات لە دنیا نییە ئەتوو کارەکتەرەکی چەواشەکاری. کورە بابە تۆ بێ ئەخلاقی تۆ ساقیتیت تۆ ساقیتی تۆ ئەدە بتەبی ئەدە بتەبی سەرسەری جوێنی چم دایە ئەوە ئەدەبتە ئەوە فەیلەسوفەکەتە جوێن دەدەی داوەشێی فاروق تخوا شەرم لە خۆت ناکەی جوونانە دەدەی خۆش پێ فەیلەسوفە ها شەرم لە خۆت ناکەی کۆیلە دەوەرە جواب دەوە جواب دەوە دەمەوێ بە ئەدەبەوە قسە لەگە بکەم ئەوە قەپاتی کرد داوەشەی بە من دەڵێن ئەوە تخوا بزانە ئەو ئەو ئەوە فەیلەسوفەکەی جوێن دەدا هاوڕێیان لە بەوم نییە لە کوێ من جوێنم دایە وەکو ئەو فاروق ڕەفیقە هاوڕێیان وەڵا وازی لێ ناینین ئەوە جوێن دەدا جوێن بە سلێمانیشی دایە بە بەڵگە هەیە جوێنی شخصی بە ئێمەش دایە بە دەنگ هەیە کە جوێنی ئاوا ئاز نزم فاروق ڕەفیق وەرە جواب دەوە دەزانی بوون ئاوڕیان ناوێرنەوانە جواب دەنەوە دەزانن لەبەر ئەوەی دەزانن لە چ مەوقعێکی زەلکاودانا لە چ مەوقعێکدان نات هاوڕێیان ئەو سەردەم بەسەر چوو ئاوا فاروق ڕەفیقەکان بێن میللەت چەواشە بکەن لە عەڤدەی شوبات تیش خانەی حیکمەتیان لێ قەپات کرد لە بۆ من کەتە سەجادەی لەبەر ئەوەی میزانیەیەکیان دەدرایە خانەی حیکمەتی هەبوو ئیتر خۆی کردە بەتەڵ دوای ئەوە ئەوە دیتتان چۆن بێکەرامەت چوو دەستی لە ناو دەستی ئەو هیوا ئەحمەدەی نا کە شەهید ڕێژوانی تۆمەتبارە بە تیرۆری شەهید ڕێژوان و شەهید سۆرانی مامە حەمە ئەوە خوێن و مێژووی حەفتەی شوباتی و فرۆشت ئەوە ئەوە نمونەیەک لە نمونەکان ڕۆشنبیری کوردە کە خاوەنی قیەم و ئەخلاق نین ئاخر هاوڕێیان ئینسانەک با خاوەنی سەت کتاب بی ئینسانەک با کۆمەڵێک دروشمی بریقەدار کە خالی بوو لە قیەم و ئەخلاق تامی چی دەمینێ خۆ کێشەی مە لەگەڵ ڕۆشنبیر و سیاسی کورد ئەوەیە خالین لە ئەخلاق خالین وەرە فاروق ڕەفیق وەرە بە خەڵک بڵێ ئەو خۆت پێ فەیلەسوفە وەرە پێم بڵێ کوو دەکرێ خیانەت لە نزیکترین هاوڕێی خۆت بکەی بچیە ماڵی خیانەت لە بەختیار بکەی وەرە بە خەڵک بڵێ دەمویست ئەو پرسیارانەت لێ بکەم بەس دەزانیت مێژووکی ڕەشت هەیە مێژووکی قێزەوەنت هەیە وەرە بە خەڵک بڵێ لۆ ناوێری بچیەوە کەنەدا ئەو شەهادەی وەرت گرتیە لە سەروی 200 هەزار دۆلارت لێ سەرف کردیە وەرە پار لە ترسی قەرزی حکومەتت ناوێری بچیەوە کە ئێستاکە زەریبەی لەو 15 ساڵەی گەلک زۆر هاتە سەرێ هەمووانە لە کەنەدا ئەزانن بچوکترین شەهادە 20 هەزار دۆلاری دەوێ وەرە ئەو فاروقە 200 هەزار دۆلاری زیاتر قەرد کردیە فایزی ئەو 15 20 ساڵە هاتە سەر بۆیە ناوێری ئەوە نازانی کاسبی بکە نازانی مێژ مێژووچی ئەو ئەگە پارەکەشت دایتەوە لە چێت دایتەوە کە دەڵێن لە ژیانت لەو کەنەدایی شەکت نەکردیە هەر لە سۆسیالی بووی وەرە باب من وەرە شەرم لە خۆت بکە جەنابت قسە بە ئێمە دەڵێی ئەمە ئەمە سەنگەرمان لەو دەسەڵاتەی گرتیە قوربانی دەدەین جەنابیشت دەچی خۆت زەلیل کڕنۆش لە بۆ ئارینی مەسرور بارزانی دەبەی لەو میدیای لەو 8هزار دۆلاری خۆت ڕاست دەکەی وەکو ئافرەت وەکو هەموو ئەو ئافرەتان دەچن بە شەوێک لۆجی کلاسەکی دەکەن فەرقی گۆوانە چییە هەردوولاتان ئەو بە مێشی ئەو جەستەی دەفرۆشیتن فەرقتان چییە؟ دەی ئەو جەست دوێن بە ئێمەش دەدەی ئێمە بەو شێوەیە میتۆدەکمان دیتەوە ڕسواتان دەکەین ئەو میتۆدە لە ئەوڕوپاش هەیە ڕۆژنامەگەریش هەیە هاوڵاتیەکی کاک هاوڵاتیەکی ئاسایین ئاوە فاروق ڕەفیق ڕسواتان دەکەین کە نەوێرن بە کەیفی خۆتان خیانەتیش بکەن بێن بە مسەقەفیش خۆتان بە خەڵک هەڵبکێشن تاوانیش بکەن وەکو حزب و کەسی سیاسی ئەوە بکەن ئاوا لە جیاتی ناڕەزایەتی ئاوا دەین لە دەرگاکانتان دەدەن لە تەلەفۆناتەکانەوە لێتان دەینە ژۆرێ شەرم لە خۆتان بکەن ئەو جۆرە نوخبە ڕۆشنبیریە کە خۆتان وەکو ئاڤرەتی لەشفرۆش هەرراز لە بەرامبەر منداڵی مەسول دەکەن.